سڵاو هاوڕێیان. بە پێوەی نامەیەکی زۆر لە پەیجەکە و پێشتر نێرابوو بۆ ئەکاونتەکەم، زۆرێک لە هاوڕێیان لە سمولیەوە گۆرانیان وتووە و گوێ بۆ ناردیانە گوێی لێ بگرم یان کۆمێنتی خۆم هەبێ لەسەری و یاخود بۆ ئەو بەڕێزانەی کە ئێستا کە بەرنامەی کورد ئایدڵ هەیە بەشدارن، چەند تەمرینێک هەیە بەڕاستی پێویستان پێیەتی، هیوادارم بتوانم هاوکار بم. ئەو هەموو پرسیارە کراوە هەر جارە و لەسەر شتێ بە پێی توانای خۆم ئەتوانم ئەگەر کرا بە یەک دوو بەرنامە بە یەک دوو ڤیدیۆ بۆتان بکەم و دایبەزێنم. بە هیوام بەسوود بێ بۆ هەموو لایەک ئەوەی کە پێویستی پێیەتی. تەبعەن ئێمە ڕۆژانە ئەبێ ئەو تەمرینانە، تەمرینێک هەیە بۆ قوڕگ بکرێ. ئێمەی گۆرانی بێژ یان ئێمەی هونەرمەند ئەمە ئامێرەکەمانە، باشە ئەبێ احتفاظی پێوە بکەی، ئەبێ بە پێی تەمرین ڕۆژانە تەمرینی بکەی تاکو نەسب بێ، تاکو توین بێ، تاکو دەنگێکی خۆش و سادە و ساکاری هەبێ کە لە ئەسنای ئەداکردنا ئەبێت. ئەو تەمرینانە کە muscle memory وەبیر دەخاتەوە کە تۆ ڕۆژانە ئەم تەمرینانە کەی، هەڵبەت لە دوایە لە کاتی گۆرانی وتنا بەو کون و کەلەبەرانی قوڕگتا ڕۆی ئەزانی کە چیت کردووە، چ ئیسفادەیەکی هەیە بۆت. بۆ نمونە هەموو تواناکانی قوڕگی مرۆڤ ئەیکەین بە سێ بەشی سەرەکیەوە، هەرچەنە ئەچینە لقوپەپی زۆر لێ بێتەوە، بەڵام ئەم جارە تا بتوانم بە کورتترین زانیاری هەوڵەدەم شی بکەمەوە. مەسەلەن head voice، ئەوانەی کە دەنگە بەرزەکان و ئەم ناوە ئەگرێتەوە، mix voice لەگەڵ chest voice ە. یەکێ لەو گرنگترین و دیارترین هەڵە کە ئەیکەن یاخود کە ئەو گۆرانیانەی کە ئەیڵێنەوە ئەوانەیە هەنێ جار کە گوێم لێ بێ ئەو tone انەیە کە لە دەنگە بەرزەکانا پێی ناگەن یان لە دەنگە نزمەکانا نایگەینێ، یەعنی جوان نایەت، پاک نییە بە گوێچکە. یاخود گۆرانیەکی ئەو گۆرانی کە ئەیڵێن نەبرەی زیادەی بۆ تێیەکەن، پێویست ناکا، ئەڵێ الزیادە کە نقصان. ئەگەر گۆرانیەک بێت قەیناکە لە سەرەتایە کە دەسەکەی بە گۆرانی وتن هەوڵ بە بە flat ی بیڵێ، بە سادەیی بیڵێ، پاشان لە دوای چەند جارێک کە توانیت خۆتی تیا بینیەوە، بە کوردەکەی خۆمان ئەڵێ تۆزێ ترش و خوێکە و باشتری بڵێ. ئەو گۆرانی بێژانەی کە زۆر نەبرە بەکارێنن، قوڕگە لەرێنەوە بڵین، پێیان ئەڵێن melismatic singer یان مالزمای، واتە مالزما یان melismatic وشەیەکی کۆنی یۆنانیە، واتە ڕاکردن لەسەر نۆتەکان یاخود سەماکردن لەسەر نۆتەکان. Okay، تۆ سەما لەسەر نۆتەکانەکەی بە شێوەیەکی جوان بیکە با بە پاکی بێت. بە گوێگرتنی زۆر بەردەوام بە لە ئەو گۆرانی ئەتەوی بیڵێیتەوە هەتا ئەتوانی ئەوەنەی گوێ لێ بگرە خۆش پەست بی لە گوێکردنەکە، ئینجا دوایی وەرە لەگەڵ گۆرانیەکەیا دەنگی خۆت تۆمار کەرەوە. تۆماری کە گوێ لە خۆت بگرە بزانە چ هەڵەیەکت کردووە، جیاوازی تۆ گۆرانی بێژە original ەکە چیە کە گۆرانیەکەی وتوە. لەوانەیە هەنێک جار ئەوەنە نەفەست خۆش بێ لەوانەیە لە گۆرانی بێژە ڕئیسەکە خۆشتری دوتبێ، کێ زانێ. ئەمە ئەو تەمرینەی کە هەمومان پێویستمانە بەردەوام بیکەین. کاتێک کە گوێمان کە زۆر ئاساییە، زۆر سادەیە، هەمیشە لە چواردەورمانە، ئێمە بە خۆمانی نازانین. ئەگەر مۆسیقی نیت، ئەگەر ئامێری مۆسیقات نییە، هەر شتێک بێ، ئەوە ئاسانترین تەریقەیە توانی دەست بکەێ. بۆ نمونە ئەو سیارەیە، سیارانەی پۆلیس و سیارانەی ئیسعاف و حەریق و ئەو شتانە دەنگێکی لێ دەرەچێت، سایرۆنی پێڵێن، نازم صفارە پێم وابێ بە عەرەبیەکەی. ئەتوانی زۆر بە ئاسایی کۆپی ئەوە بکەیتەوە. ئەوە باشترین تەمرینە بۆ ئەو دەنگە بەرزانە و بۆ نزمەکانیش. تۆ توانی لە بەرزەکانان بیڵێی، بۆ نزمەکانیش بە هەمان شێوە. بەڵام ئێستا تەمرینێکی تر بۆ نزمەکان پێ دەڵێم، بۆ نمونەی دەنگە بەرزەکان. ئەتوانی هەر بەم شێوەیە خۆت ئیمای دەستی خۆت حەرەکات دووبارە بکەرەوە، بە هەمان شێوەی دەستێک کە ئەجوڵێنی دەنگێ بجوڵێنە، یاری بە قوڕتەکەی تەمرین بەمانە ئەکەی، بە خۆت نازانی تۆ چ مەساجێکی بۆ ئەکەی. چ بە چ کون و کەلەبەرێکی کۆڵانەکانی قوڕگتا ئەڕۆی کە ئەم muscle memory انە دوایی بیرتەخاتەوە لە کاتی گۆرانی وتنەکانا. بۆ دەنگە نزمەکان، بۆ ئەو دەنگە بۆ ئەو کەسانەی کە زیاتر دەنگە نزمەکان باسەکان لە خوارەوە ئەیڵێن وە یاخود بۆ بێژەرەکان یاخود بۆ شاعیرەکان ئەوانەی شعر ئەخوێننەوە زۆربەی کات وە یاخود ئەوەی کە دەنگی سەلیم نیە مەسەن بڵێین نەخۆشی تۆ چیتە مەجلیسێکەوە زۆرت لێکەن گۆرانی بڵێی دەنگت خۆشە ئەگەر بەو شێوەیە گۆرانی وتنەکە ئەزانی بۆت ناوترێ مەیڵێ با زیاتر زیان بە دەنگت نەگەیەنی یاخود پێشتر ئەگەر ئەتەوێ بیڵێی تەمرینێکی وا بکە هاوکاری قورگت بکە لە چاک بوونەوەی بۆ نمونە tone ە نزمەکان لە نزمەوە لە نزمترینی خۆتەوە دەست پێ بکە نزمترین tone ە چییە؟ ئیتر مەیلەرێنەوە مەیلەرێنەوە بڵێ نە تۆ جارێ tone ی سادە دەوێت چونکە قوڕگت نەخۆشە ئەتەوێ نەسپی کەی ئەتەوێ چاکی کەی tune ی کەی لەوانەیە جاری وایە کە قوڕگ بەڵغیەکی پێوە ئاوات لێت ئەعتیادیە لەو tone ە لەوانەیە نزمتر بێ یان بەرزتر بێ بۆت نزمی کەرەوە جارێکی تر هەمان tone لەوەت کەمێک بەرزتر بێ نیو tone بێ یان tone ێک بە پێی قوڕگی خۆت بە پێی تواناکانی خۆت باشە گەر ئامێرت لابێ ئەتوانی یەک بە یەک نۆتەکان وەرگری و تەمرینی لەسەر کەی. هەرچەنە بۆ بەپێی نامەکان زۆر زۆرن بەڵام ئەوەی توانیمە جوابتان بەمەوە چەند لینکێکی عەرەبی ئینگلیزیم بۆ ناردوون وتوتانە تێناگەم داوای لێبوردنەکەم بۆیە هەنێکتان داوای ئەوەتان کرد بە سەوت و سوورە بێ ئەم ڕێنماییانە هەوڵمدا بەپێی کاتی خۆمم کاتم دۆزیەوە هیوادارم بەدڵی هەموو لایەکتان بێ بەڵام یەکێ لەو پرسیارانە حەزم کرد جوابی هاوڕێیەک بدەمەوە کە دەنگێکی تیژی یان دەنگێکی ناسکی پیاوانە کە دەنگێکی tenor ە پێی خۆش نەبوو ناوی بێنم دەڵێ دەنگی من بۆ هەش لە هەش تەبەقەیەک و گۆرانی بڵێم دەنگەکە زۆر ناسکە ئەمەیە تۆزێ دەنگێکی تێر و تاریک بێ منیش دەڵێم هاوڕێگیان دەنگ تیژی و ناسکی و تۆخی و تێری و ئەم شتانە بەدەست کەسمان نییە ئیتر خوا ئەوە بەهرەکەی داوە پێ دەنگە خۆشە لە تەبەقەیەکەوە توانی بیڵێی پاشان منیش هەمان کێشەم هەیە من لەبەروی دەنگی خۆم سۆپرانۆیە لە دەنگە بەرزەکانە جاری وایە دەنگە مامناوەندی و نزمەکانیش ئەڵێم هەر بەشی خۆی گوێت لە دەنگی تیژی منە ناتوانین زۆر دەستکاری ئەوانە بکەین بەڵام ئەو دەنگانە خۆیان پێیان ئەوترێ ئەوەی کە نە زۆر بەرزە و نە زۆر نزمیان نە زۆر تیژە و نە زۆر گڕە پێیان ئەوترێ raspy voice بۆ نمونەیەکێ لەو گۆرانی بێژانە کە raspy voice ی هەیە ببورن ئەدێڵی گۆرانی بێژە ئیتر نە دەنگە تەنانەت تەبەقە بەرزەکانیش بڵێ هەر بە تیژی دەرناچێ نزمەکانیش بڵێ هەر زۆر گڕ دەرناچێ بەڵام باشترین ئامۆژگاری بۆ ئەو کەسانە و بە تایبەتی بۆ ئەو هاوڕێمان ئەوەیە ئەگەر ویستت بچیتە ناو ستۆدیۆ پێشتر یاخود گۆرانی بڵێ یان یاخود ویستت دەنگێ لەو ناسکیە بچێتە قۆناغێکی ترەوە کە تۆزێ گڕ بێ یان تاریک بێ یان قورس بێ باشترین تەمرین بۆ ئەوەیە بۆ ئەوەیە یەعنی بتوانی شێوەی دەمت بگۆڕی ئاوا دەمێکی یەعنی شێوەی shape ی دەمت بگۆڕی بە خڕتر بێ وەکو وابێ ئەتەوێ ئەها هەنێک جار مرۆڤ دڵی پڕە بێ ئەگری بەدەم گریانەوە قساکە tone ی دەنگتە گۆڕێ sob ی پێ وترێ بڵێین وەکو نیوە گریانێک و گریان نییە ئەتوانی لەو حاڵەتەیا شێوەی دەمت بگۆڕی و دەنگەکە کەمێک ئەگۆڕی ئەو ئەو دەنگە نزمانە یاخود ئەوانەی کە دەنگی نزمەڵێن بەڵام بەشی خۆی پاک نییە یان نایەت ئێمە ئەم مەسافەی دەنگمان ئەم مەسافەی دەممان یاخود ئەم دەم و چاو و شێوی لاگە و ئەم شتانە مەسافەیەک و بۆشایەکی زۆری تایە لەوانەیە پێشتر ئێمە درکمان بەوە نەکرێت، بەڵام کاتێ لە دەنگە بەرزەکانەوەیتە نزمەکان، ئەگەر زانیت خۆش نییە، دەمت زیاتر بکەرەوە، دەمت زیاتر پان کەرەوە بۆ دواوە، تاکو ئەو بۆشاییە کە ئەکەیتەوە، دەمت زیاتر ئەکەیتەوە، ئەو tone انە بە پاکی دێن. پێم وابێ زۆرێک لە شتەکانمان باس کرد. هەرچەنە یەکێ لەو نمونانەی تر ئەگەر بتەوێت کە وتم لەو گۆرانیانەی بڵێیتەوە. ئەتوانیت گۆرانیەکان خاوتر کەرەوە بەپێی ئیقاعەکەی چەند جارێک بیڵێرەوە یان پارچە پارچە گۆرانیەکان بڵێ یەک لە دوای یەک لەسەر یەک نا بۆی بتوانی tone ەکە بە جوانی بێتە گوێچکەت بۆ نمونە ئەگەر بتوانن فاتیمە دوو چاوی ماستێ پڕ تەلیسمی جوانیە بەش بەشیکە پڕ شەرابی خۆشەویستی. لەوانەیە ئەمە نەبرەی زۆرم تێکە لەوانەیە خۆش نەبێ بەڵام کە ئەڵێم زۆر نەبرە مەکەنە ناو گۆرانیەکانەوە بۆ؟ لەبەرەی جاری وایە ئەو tone ە یان ئەو نەبرەی کە جەنابتان ئەیڵێن ئایدی ئەو مەقامە نیە یان سەر بەو scale ە نیە بۆیە نەشاز دێتە گوێچکە ئەگینا خۆ ناڵێین نەبرە مەکە بەڵام لە کردنیا بە سلوکەت یانی بەپێی کە وتمان الزیادە کالنقصان بەپێی پێویست بیکە. ئەو گەر ئامێرێکی مۆسیقیت نەبوو ئەتوانی ئەتوانی وەکو وابێتەوە بەسەر قادرمەیەکا سەرەکەوی ئەگەر نەتبوو بیهێنە بەر چاوی خۆت بەسەر قادرمەیەکا سەرەکەوی لە دەنگی نزمەوە نزمی خۆت چییە ئەتوانی نزمتر بێت تۆزێ بەرزتر هەتا زیاتر تا ئەچیتە ناوترەوە وا بێنە بەر چاوی خۆت کە بەسەر قادرمەکانا ئەڕۆی level ەکانە بەرزکە نەک volume ی دەنگ level ی tone ەکانت مەبەستم ئەوێ ئەگەر توانیت بەوە جیای کەیتەوە ئەگەر نا ئەتوانی app ێکەیە هەر پیانۆیە download ێکی لەسەر مۆبایلەکەت یان کیبۆردێک ئەگەر octave ێ بێ دوو octave بێ هەر کێشە نییە بۆیە ئەڵێم کیبۆرد یان sizer یان پیانۆی ئەم شتانە خۆی tone ەکان بە حازری هەیە لەسەری پێویست ناکا نەسبی کەی یان نەشاز بێ شتێک لەو بابەتە. پێم وابێ هیچی ترمان نەماوە بۆ ئەم جارە ئەگەر هەچ پرسیارە شتێکی ترتان هەبوو توانن لە comment ا بینوسن هیوادارم سوودم گەیان بێ بەوانەی پرسیاریان کردو و پێویستیان پێیانە ئەگەر زانیت سوودت لێ بینیوە و بەکەڵکت هات تکایە ڤیدیۆکە share کە بۆی هاوڕێکانی تریشت بتوانن سوودی لێ ببینن بە هیوای کاتێکی خۆش بۆ هەمووان خواتان لەگەڵ.